ناڵپارێز ناحیەیەکە سەر بە قەزای پێنجوێنە، یەکێکە لە سێ ناحیەکەی ناوەندی قەزای پێنجوێن کە. پار ئەم عانانە ئەم چەمە بە حاڵ ئاو تیا بینی ئیستا بە حاڵەوەی دەکەیتەوە بەرەو. ئەوە هەر لە ناو بچوون بەهۆی ئاگرەکۆ نەمانتوانی کاڵغامەکان تەقیەوە بەخوا زۆربەی حەیوانەکان سووتان. ئەگەر ئاوا ئاوەکە بەردەوام بێ هەرچی شتە لە خوا بەزیاد بێ خەڵک هەمووی کردووە هەمووی هەیە شکر هەموو بەر و باخەکان هەموو بەرهەم هاتوون لە خوا بەزیاد بێ و. و ئەم چیایانەش دەوڵەمەندن بە چەندین دار و درەختی چڕوپڕ لە هەمەجۆر و ڕووەکی چڕوپڕ و لە هەموو جۆرە ڕووەکانی لێ ئەڕوێت. ناڵپارێز ناحیەیەکە سەر بە قەزای پێنجوێنە، یەکێکە لە سێ ناحیەکەی ناوەندی قەزای پێنجوێن کە ناوەندی قەزای ناحیەی ناڵپارێز هەر لە ناو ناحیەکە خۆیدایەتی وەکو سنوور دەکەوێتە بەشی ڕۆژهەڵاتی پارێزگای سلێمانییەوە و وەکو ئەوەش لە بەشی ڕۆژئاوا و باشووری قەزای پێنجوێن دەکات. زیاتر لە 48 گوندی لەسەرە ئێستا کە 48 یان ئاوەدان بووە. بەپێی سەرژمێرییەکانی ساڵی 1957 123 ماڵ بووە، بەڵام لە ئێستادا بەپێی بەپێی ئەو سەرژمێرییە کاتیەی کە دەکرێت لە ساڵی 2020 دا 7313 کەسی تێدایە و 605 کەسیشیان لە ناوەندی شاردا دەژین. دەورە دراوە بە قەزاکانی سەیسادق، قەزای شارباژێڕ و قەزای پێنجوێن و هەروەها ناحیەی زەلان. گەورەترین گوندیان گوندی کانیمانگایە کە ئێستا بە کانیمانگ یان بە گوندی کەژان ناسراوە. لە رووی ژمارەوە زۆرترینە، بەڵام بۆ بچووکترین گوند ئەوە رێژەکە دەگۆرێت و تا ئێستا نیمانە. ناحیەی ناڵپارێز ژینگەیەکی تەواو پاک و خاوێن و جوان و قەشەنگی هەیە کە دەتوانرێت خەڵکێکی زۆر وەکو گەشتیار ڕووی تێ بکەن، خۆی بۆ خۆی بەهەشتێکە، بەهەشتێکی سەرسوڕهێنەرە و ڕێژەی 38% ی دەتوانین بڵێین دار و دارستانە، ئەو لاکەی زیاتر ئاو و سەرچاوە ئاوییەکانی تێدایە، ئەمەش ژینگەیەکی زۆر زۆر جوان و لەبار هەم لە بواری ژینگەیی پاک و خاوێنی ژینگە هەم لە بواری گەشت و گوزاردا دەڕەخسێنێت. ناڵپارێزی زنجیرەیەک چیا دەورەی داوە لە ڕۆژهەڵاتیەوە شاخی قایەیە لە باکووری ڕۆژهەڵاتیەوە هۆمەرانە ئەوەیە کوێتە پشتمانەوە لە ڕۆژئاوایەوە کوڕەکاژاوە کوڕەکاژاوی پێڵین لە نزیکی ئەوەی کە تۆزێ لەمان بچووکتریش نزم لە پشتیەوە ئەو شاخی بەرامبەرمانە پێڵێن سوورەگۆژان با بڵێن لە باکووری خۆر هەڵاتیەوە ئەکەوێتە لە هۆمەرانمان وت ئەکەوێتە ئەو لای هۆمەرانەوە کەچەڵە بەرەو لا ڕوا تالیەرە ئەوانە هەیە لە بەشی ڕۆژ هەڵاتیەوە سوورێن ئەبەستێتەوە بە سنووری ناحیەی ناڵپارێزەوە، سوورێن شاخێکی گەورە و دیارە، لەم لای سوورێنەوە بڵێین لە نزیکی ئەو گوندەکانی چەوتان و جۆمەرەسی و خڕنوک ئەوانەیە، شاخێکی گەیە گەورەیە پێڵێن کەچەڵ، شاخی کەچەڵی هەیە لەوێ، لە نزیکتریش لەو لاش لە پشتی دۆڵە چەوت و ئەوانەیە کەوێ کە دە بەینی بەرزنجە و ناڵپارێز شاخی کوردێوانی پێڵێن، ئەم کۆمەڵە شاخانەش لەم سنوورەیا هەن. و ئەم چیایانەش دەوڵەمەندن بە چەندین دار و درەختی چڕوپڕ لە هەمەجۆر و ڕووەکی چڕوپڕ و لە هەموو جۆرە ڕووەکانی لێ ئەڕوێت. کاکە گیان ئەمە گوندی چەوتانە ئێمە هەموو ساڵێ لە مانگی پێنج بەرەو خوارتر بەرەو ژوورتر ئیتر دەسەکەین بە چەڵتو چاندن یعنی چەڵتو یعنی برنج ئەیچێنین هەتاوەکی دەوری مانگی دە ئمجا پێگەیەت ئمجا ئێمە ساڵانەیەکێن من لە دەوری 2000 و خوارتریش وە ئەزانم. تا ئیسە خەریکی چەڵتوکم لەگەڵ خەڵکی ئەم دێیا هەموو ساڵێ ئەیکەین بەس ئەمە دوو جارە من بەم شێوە ئەیکەمەنێ هەر ئێمە دەشتەکی نییە گیاکەی ئەڕنین و تۆوەکەی پیاچێنین بەس ئەمە دوو ساڵە من ئەم بەرنامەمە هەیە بەرنامەکە ئەمە عەرزەکەیم کێڵاوە بە مەکینە دوای ئەوە خەرماشەم لێیاوە تەختم کردووە ینی خەرماشەمە کە شیە کاتۆ ئەوەم لێیاوە ئیتر ئاوم تێگرتووە و ئیسە تۆوەکەم پیا کردووە و باگردێنی لێم و تەخت بێ ئاوە لەبەرەوەی جوان پاراو بێ ئەمە ئەوە ئیمساڵەکە لەخوا بە زیابێ شکر ئاوەکە جەوی زیاوە و زۆرە پار ئەم عانانە ئەم چەمە بە حاڵ ئاوتیا بینی ئیستا بە حاڵێ دیکەیتەوە بەرەو ئەی لەخوا بە زیابێ شکر ئیمساڵەکە بارانی چاک باریوە هەتاوەکی ئەم شەویش هەر باریوە پەینی تیەکەین عەرزەکان پەینی بڵێن ئاژاڵ بەس کە مەگ مەگەر یەکێ زۆر مەرزەکەی بە عەمەل نەیە کوتی پێوەکانە پێوە ناکەین ئێمە لەبەرەوە برنجەکەی خراپ نەبێ چکا برنجی ئێمە ئاوا سەیری کە بە ڕوخساڵە جوان نییە ئەمان بەتام جیاوازە لەبەرەوەی ئەم عەرزەی ئێمە ئیسا ئەمە تۆ ئاو بنێ لە هەر عەرزێک هەتاوێکی دە ڕۆژ کلس ناکات ئەم بە سێ ڕۆژ چوار ڕۆژ عەرزە کلسەکە ئیتر نازانم ئەوە مادەیە کە خوا دروستی کردووە ئەم ئەم عەرز و ئاوی ئێمە وایە ئاوی چەوتان وایە کلسەکە باوانەکەم ئێمە هەر لە پێشینانەوە کە هاتوو هەتا ئیسانێ جاران ئاژاڵمان بوو لەم دەشتانە ئاژاڵەکەمان ئەوێسا نەمانە بردو لە عەرزەکانە ئەیان کرد بە مەرەزە قەدیمیەکان ئیسەیش خەڵک بە مەکینە بۆ یەنی ئەها ئەوە ئەوە ئەیکا بە مەرەزە ها بڕوانە هەشت هەشت نۆ عارەبانە پەینی بۆ دەرەبرەوە کە کیمیایی پێوە نەکا چونکە ئەگەر پەینەکەی تێنەکا زۆر باش نابێ ئەما ئیستا پەینەکەی تێکایتی کیمیایی پێویست نییە ئەم بۆ سێ ساڵ چوار ساڵ ئەم پەینە لەم عەرزا مێنێتەوە ئیستا ئەمە ئەمە پەین کراوە پێ ساڵ شە ساڵ لەمە پێش سە من خاکە ناز ماوە لەو عەرزە ئالوا پەینەکە دەرکەوتووە یعنی ئەمە ئەمێنێتەوە بەس ئەم کیمیایە کوت و پڕێکە ئیمجار ئەم هەموو نەخۆشی و کوشندە کە ها لە ناو ئێمە باوانەکەم گشتی بڕۆ هەموو سەر عەرزەرعاتێ لە پێنجوێن بڕۆ یەک سیارە بارەکەی لە دەرمان یعنی سەیارەیە بارەکەی لە دەڵق و لە ئەمانەی کە هەر نەوعە دەرمانێک یعنی ئەمانە هەموو کوشندە نین بۆ بۆ ئیسان ئەی ئێمە بۆچی ئەوسا سەرەتانمان نەبوو با پیرە ئێمە بۆچی نەیبوو بە 20 ساڵ جارێک یەکە مرد دوانە مرد دیسە ئێمە ڕۆژانە لێمانە مرێت ڕۆژانە لێمان ها لە عیادە یعنی ئەو خەڵکە هەمی گیری خواردووە بەدەست عیادەی دکتۆر و نەخۆشی و ئەم شتە خراپانە کە هاوریانە ئەم وڵاتی ئێمە. ئێمە ئەم دەی ئێمە ئاوەکەی خی گەورە وایان دروست کردووە تەوزیعیان کردووە تەوزیع تەوزیع کراوە هەشت نۆرە ئاوی هاتیە ئەم دێ ئیتر یعنی حەساب کە هەشت کەس مەرەزەکە ئەکا بەڵێ هی بنەماڵەیە گشتی بنەماڵەکان زۆرن ئەمان هەشت نۆرە ئاویاتیا ئێمە پێڵێن نۆرە ئاو هەشت دوانزە سەعاتی ئیتر ئەو دوانزە سەعاتە من و تۆ و ئەوی تر و ئەوی تر بە یەکۆ ئەیکەن ئەمان حەساب کە یعنی هەشت نەفەر بەشدارە تیایا بەس ئیتر ماڵەکان زۆرن یعنی من ئیستا بڵێن ئەمە من بۆ دوو سێ ماڵەکەم تۆ بۆ دوو سێ ماڵی تر ئاوای ترێکێ بە شێوەیەک دایە مەزرێن خۆمان لەناو خۆمان هەر خۆی تەعالا وای دروست کردم دێ ئێمە نە ئاو نە هیچی بڵاوە ناکا بۆ کەس هەمی یەتۆ بۆ ئەم ئەرزانە چی جۆگەمان هەیە لەو چەمەوە کە هەڵەگیرێ هەمی ئاوەکەی لەسەرەوە بۆ خوارەوە هەتا حە پشتی ئەو خانووە ئەوە جۆگەیە ئەوە جۆگەی مەرەزەی حە لە کوێ کراوە ئەوە یەتۆ بۆ ئێرە یانی خوا وای ئیتر وای داناوە هەتا ئەچیتە پردەکەیکەوە بۆس ئێمە ئاوا جۆگەمان هەیە و ناچێتە سەر و چەمە. کوا گوڵەکان؟ ئەو گوڵانە و ئەوانە لەسەر تازە وردە وردە هینیانە خەریکە پێگەی ئەوە پیازە ئەوە سەیری کە تەماتەیە ئەوە گوڵە پەتاتەیە ئەوە کەرەوزە ئەوە کەوەرە کردوومە تیا ئەوە مەعدەنووسە. وەڵا دارستانەکە ئێرە لە خوا بەزیاد بێ هەرچی شتە لێیەتی خوا نەیبڕێ مە گودار گۆیژە مە دار هەرمێیە پێڵێن کێفیلە ئەمە خوا نەیبڕێ بڵاڵوکە مە گۆیژە ئا ئەمانەی لێیە داری مازوارە داری وێوڵە ئەمە گەزۆپێگەیە چین گەزۆکەیەکەین هی داری بڵێین دار مازوارەکەی ئەچین گەزۆکەیەکەین دار مازوارەکە مازوی ببێ ئەچین مازوەکەیەکەین خەڵک ئەچێ ئەیکا لە خوا بەزیاد بێ ئەمانە ئەمجا گۆیژ پێگەیە چی گۆیژەکەیەکەی کێفیلەی وا ئێمە پێڵێن کێفیلە ئێمە شلێرین ئەوان پێڵێن هەرمێ هەرمێکەی پێگەیە چی هەرمێکەیەکەی برا ئەمانەی هەمووی لێیە ئەم مەنتیقانە. قەزوانەکەشی بە شینی ئەیکەین بە سەوزیش ئەیکەین قەزوانەکەی بنێشتەکەیەکەن خەڵک خوا نەیبڕێ. ئەچن دا بنێشتەکەیش یەکەن کوچەڵەی پێوە نێن و بنێشتەکە یەکەن و پایز ئەگەر ئیشەڵا نەسووتێ کۆ یەکەنۆ و گیا بەهارە لە خوا بەزیا بێ هەموو شتەکی لێ ئەچی ئەگە دوور کەویتۆ چی ڕێوازێنی گیا دۆخەوایەنی ئەگە زۆر دوور کەویتۆ چی مەنێیەنی ئەمجار پیچک یەنی لە سەرۆ بەس دوورەوە لە بەشی سوورێنە ئەم بەشی خۆمانە بڵێین هەر قنگری تیایە بە زۆری و بەهارانی ترە چین قنگرێنین و گێلاخەیەنین و خوانەی بڕێ و گۆزروانێنین و ئیتر ئا ئاوا ئەم شتانەی تیایە هەموو ئەمجا کارگ تێگەیە قارچک ئەمە ئەمە پێڵن قارچکە بەرسوورکە ئەچین قارچک کۆ ئەکەینەوە بەهار و پایز و ناو پوشەکە دەریەکەین ماشەڵا قارچکێ جوان ئەمساڵ هەر قارچکێ زۆر چای تایبەتی بوو هەڵزی لێیە کەمای لێیە جا چی لێ نییە ئەوانە هەموو ئەو شتانە هەن خوا نەیبڕێ هەڵز ئەوە هەڵز هەڵز گیایەکی جوانە ماشەڵا هەم ئەدروێ بۆ وڵاخ و شەد هەم بە ناسکی خەڵک ئەیهێنێ زەردیەکا مەنێ ئەچن ئەیهێنن زەردیەکەن ئا ئەم شتانە ئەمە هەموو هەیە لەم یاڵانە لە خوا بەس زیاد بێ ئیتر ناوخۆش خوا نەیبڕێ کەس تاقەتی لێ بێ باخە هەنارە خوا نەیبڕێ ئەمە هەنجیرە ئەمە هەڵوژەیە ئەمە گوێزە ئەمە تووە بە تۆڵەی جا چی وەڵا ماشەڵا ئەگەر ئاوا ئاوەکە بەردەوام بێ هەرچی شتە لە خوا بەزیاد بێ خەڵک هەمووی کردوە هەمووی هەیە شکور هەموو بەرو باخەکان هەموو بەرهەم هاتوون لە خوا بەزیاد بێ و خەڵک هەروا خەریکە جارێ من خۆم هەر هیوایەتم باخە قەیسیم ناوە هەڵوژەم ناوە هەنجیرم ناوە کورە ئەم جارە بە تۆڵەی ئەمەلیۆ کەوەر و کەرەوزم کردوە بە ناسکی تەماتەم کروە بیبەر و باینجانم کردوە گوڵ و گوڵزارم کردوە جا چی حەزم لە دایمە سەوزیە من ئەو شتانەم هەموو کردە دایمە هیوایەتمە. نەوەڵڵا من خۆم بە تایبەتی پێویستم هەر بە هیچی سەیسایەق نیە بەینێتر لە خوا بەس زیاد بێ حەل لەیتر لە زووەوە چەند ساڵە من هەر باو و باپیرم هەر خەریک بووم هەر کردوومە هەمە شکور لە خوا بەس زیاد بێ. کۆڵ هەر بە کۆڵ سەوزەیان بۆ ئەنێرین و قنگریان بۆ ئەنێرم و کورەجاتیان بۆ نانێرم ماست و دۆیان بۆ ئەنێرم و کاکە سەوزەیان بۆ ئەدروم بۆیان ئەنێرم و هەنجیر لێکەمەوە بە پلاسکۆ بۆیان ئەنێرم و تویان بۆ ئەنێرم خوانەی بڕێ بە سوزگی و ئیتر ئا ئاوا لەو شتانە حەچیەک ببێ هەنجیر بۆیان لێکەمەوە هەڵوژە بۆیان لێکەمەوە گشتیان بۆ ئەنێرم هەر بە پلاسکۆ بۆیان ئەنێرم بۆ کوڕ و بۆ کچ و بۆ زاوا و بۆ گشتی بۆ پور و پورزا و خوشکەزا و بۆ کورەی نێرم هەتا هەولێریش لە هەولێریش برادەرم هەی بم بۆ ئەویش ئەرە بەخوا جا بۆ کوێی نانێرم بۆ حەچی شوێنە ینێرم حەچی بڕۆم بەدەستی خاڵی ناچم حەزم لێیەتی حەچێ پێگەیە لەو باخانە بیگرم بەدەستمەوە بینێرم بۆ سلێمانی و بۆ سەیسایەق و بۆ هەڵەبجە و بۆ خورماڵ و کچمان زۆرە لەو شارانە چم بۆ ماڵ ئەچکامێکیان بە کۆڵ و بۆڵی خۆمەوە ڕۆم. جارێکی تریش لەگەڵ خاڵۆی ئەو پیاوە چوین بۆ مازوو هەر لەگەڵ ئەیوب و دایکی ئەیوبا چوین بۆ مازوو چوین بۆ کانی سێف کۆڵمان نەکرد هاتینەوە بۆ سەری دزانەرە لەو ناوای توتمان لە بەشکم لێرا بڕێ کۆڵ کەین توێن با شەو بمێنین وتمان باشە بەسەر چاو با شەو بمێنینەوە وەڵا شەو ماینەوە کەوتینە دەور سەعات یانزە شێخە خاڵەی ئەم پیاوە خەوی لێ کەوت جا تۆزێ ترسنۆکە خەوی لێ کەوت ڕێزم هەیە بۆ ئێستا ڕەنگە دوایی ویشی بینێتەوە وەڵا خەوی لێ کەوت وتم ئەی وتیا تۆزێ ئا بۆ شتانە تۆزێ عەجولم وتم ئەیب دارێک گەورە بڕابوو بە قە ئەمە گەورە بوو بەس خڕ بوو ئاوا خڕە بنە خڕێ بوو وتم ئەیوب بۆ لەقەیە نەین لەو دارە بەسەر شێ عومەرا تلێری نەکەینۆ کورە وتی زیڕەکا وتم وەڵا لەقەی لێین با ڕاکەوڵێن عومەر بەراز دەکا وەڵا لەقەمان لێ ئەوی پێڵاوەکانی کرد بە سەرین وتم شێخە هاڵکەوتی برا ڕۆوە چی بوو هاڵ دنیا ڕووخا وتم زۆر ڕاگەڵ وەڵا کە هەڵسا وازان دڵ و ناکی کەوت و یەک هەفتە نەخۆش بوو لە ماڵ ئەمە ئەم بەسەرهاتانمانە بەسەر هاتووە بەس لە عەجولی خۆم ئەوانمە کردووەتە ڕێ. هەندێ لە چەمەکان دەتوانین بڵێین بەم شێوانەی خوارەوە ناویان هاتووە، بۆ نموونە چەمی گۆسوور لەبەر ئەوەی پێی دەوترێ چەمی گۆسوور چونکە ئەو ئاوەی کە هەموو سەرچاوەکانی چەمی تووتمان و چەمەکانی ئەولا لە ڕەشان و بووزان و کانی سێف و کانی مانگا تێکەڵی دەبن ڕێژەیەکی ئاو زۆر خۆڵ لەگەڵ خۆی دەیەنێ ڕەنگەکەی سوور هەڵدەگەرێ و پێی دەڵێن چەمی گۆسوور. چەمی چۆمەڕەشی یا با بڵێین جۆمەرەسی ئەگەر لە مەجالێکیشدا لە ماوەیەکی کەمدا ڕەنگی ئاوەکەی بگۆرێ بۆ سوور بەهۆی داخوران یان داڕمانی خۆڵ یان خاک بۆ ناوی، بەڵام دواتر پاک دەبێتەوە و مەیلە و ڕەش دەنوێنێ لەبەرئەوە پێی دەوتراوە چەمی چۆمە ڕەشی. چەمی ڕەزانمان هەیە لەبەرئەوەی ئەو لە بناری پشتکێوە ئەو بنارە هەر هەمووی دەورە دراوە بە ڕەزی زۆر و باخاتی زۆر ناوەکەی لەوە هاتووە هەموو ئاوڕێژگەکانی ناوچەی ئەوبەری پشتکێوی شارباژێڕ هەمووی دەڕژێتە چەمی ڕەزان و دواتر لە چەمی قۆرچیەوە یان چەمی حاجی مامەند یا چەمی دۆسەدەرە جاری دەبن و تێکەڵ بەو چەمانە دەبن. ئەم چەمەش کە چەمی چۆمەرەسییە هەندێک دەڵێن ناوەکەی تورکییە. گوایە چۆمێک ڕەسی بێ، بەڵام من ئەم ناوە دەگێڕمەوە بۆ ناوە کوردییەکەی و ناوێکی فارسی، چۆم هەر چەمە بە زمانی هەورامی و ڕەسید ڕەسیدەنە واتە ڕۆیشت، کەواتە چەمەکە ڕۆیشت بەرەو لێژی، ئاوەکە ڕۆیشت بەرەو لێژی، کەواتە زیاتر ئەم چەمە خۆی لە مانایەک یا لە واتایەک یا لە زاراوەیەکی فارسیدا دەگرێتەوە نەک تورکی، هەروەها چۆمە ڕەشیش وەک وتم زاراوەی بە شێوەی زاراوەی سۆرانی کە زمانی شیرینی کوردی خۆمانە هەر کوردییە و پێی وتراوە چۆمە ڕەشی و دواتریش دەبێ بە چەمی چەقان. دوای ئەوەی هێرشی ئێراق هێرشی سوپای ئێران بۆ سنوورەکانی ئێراق بە تایبەتی ناحیەی ناڵپارێز و ناوچەی شارباژێڕ دەستی پێکرد، لەسەر بڕیاری حکوومەتی ئێراق ئەم ناوچەیە کرا بە ناوچەیەکی محەڕەمە یان یاساخ با بڵێین قەدەغە کراو. ئەوە بوو لە ساڵی 1984 یان دواتر بڕیارێک دەرچوو کە ئەو کەسانەی کە جۆگە و کانی و سەرچاوە ئاوییەکانیان هەیە دەتوانن بگەڕێنەوە سەر زەویەکان بۆ ماوەی هەفتەیەکیان دانابوو لە ماوەی هەفتەیەک یان مانگێک بوو بگەڕێنەوە سەرپەرشتیەکی بکەن و بچنەوە شوێنی خۆیان. سەرەڕای ئەو ژینگە خۆشە و ئەو دار و دار دارستانی کە لە سنوورەکە هەیە و ئەو جەوە خۆشەی خوڵقاوە ئێمە کۆمەڵێ گرفتمان هەیە گرفتی سەرەکی ئەوەی ئاگرکەوتنەوە کە ژینگەکان تێگەدا لە بەهۆی تەقینەوەی مینەوە بەهۆی ئەو جێگانەی کەمینی لێمینە کە تەقێتەوە ئاگرەکەوێتەوە و بەهۆی جاریوایە کەم تەرخەمی کەسێکی کە ئەچێتە دەرەوە بۆ گەشت و گوزارێک بۆ شتێک چوزانم بەهۆی کەمتەرخەمی ئەوانەوە و بەهۆی ئەم لەم سنوورەی ئێمە بۆردومان هەیە بۆردومان دەکرێت بەهۆی بۆردومانەکانەوە ژینکەکە تێک دەچێ و ئەسووتێت وەڵا لەلایەن ئێران و لەلایەن تورکیاوە بە زیاتری لەلایەن تورکیاوە ئەکرێت لەم سنوورەیە و چەند جارێک کراوە بەهۆی ئەوە سروشتەکە تێگەچێ و ژینگە یا با بڵێین بەهۆی بڕینەوەی دارەوە داریش دەبردرێت خەڵک دەستی داوەتە دار بڕینوانە زۆر چەند ساڵێکە ئەوە ئەکرێت و بەهۆی ئەیبڕنەوە وەڵا هەنێکی بۆ سووتاندن ئەیفرۆشن بە کوردیەکەی ئاوا بڵێن بۆ فرۆشتنە بۆ سووتاندنە بۆ لە وەرزی زستانە و هەندێکی بۆ عەرزەکەی ئەکەن بە فەلاعەت و ئەیکەن بە باخ و ئەو شتانە. کێشەی ژینگەییمان بەهۆی ئەوەڵغامانەوە زۆر زۆرە لەبەرئەوە ڕێمان نییە ئێستەکانێ ئەم مەنتیقەی کە تۆی بینی هەر هەمووی ڕووی ئەو دیوەی ئەڵغامە ئەم جاوەکونێ ئێستا ئەو کوڕمانە بەتەمایە لەوێ هەنگوشت دانێ بەخوا پار هەنگی دانا کە ئەڵغامەکان تەقیبووەوە زۆربەی هەنگەکانی لە ناوچوون دەوری 50 هەنگی دامەوە لە ناوچوو ئەنجاوەکونێ کاتی خۆی ئەڵغام تەقیەوە بە حەیوانوشتا دەوری نام چل سەر بوو یا 50 سەر بوو ئەوە هەر لە ناو چوون بەهۆی ئاگرەکۆ نەمانتوانی کە ئەڵغامەکان تەقیەوە بەخوا زۆربەی حەیوانەکان سووتان ئەنجا ئەو کاک مستەفا دوو مانگای کڕی بەخوا ئەو کاتە بە 21 هزار 21 هزاری سویسری ئەو کاتە تەقی بە یەکێکیانە ئەوەی تریان هەر نەمانوێرا بچین بۆی ئەمجا زۆر کەسمان کە لێرە ئەڵغام لێ یاوە برینار بوون دانەیەکمان لەو سەرەوە هەرەوە ئەمری خوای کرد بە ناوی حەمەی حاجی ڕەشیەوە ئەویش هەر ئەڵغام کوشتی هەر نەگەشتینەوە گەشتینە سەری وێکسە گیانی دەچوو ئەمجا وەکونێ ئەم سنوورەی ئێمە ئێستا ئێمە بۆ ئێمە ئەڵغامانۆ ئەبێ ئەگەر بمانەوێ زەرعات و شت بێنینەوە بۆ ناو ئاوایی ئەبێ بچینەوە سنووری بانە و یا لە دەرەمیانەوە بێنەوە لێرو ڕێمان نییە ئینا ئەم جادەی کە لێراوە ئەگەر ئەڵغامی تیا نەبێ بۆ ئێمە نیو سەعات 20 دەقە فەرق ئەخا بۆ ئێمە بە قورئان هەموو بارێک کە ئێمە یەنین و ئەگەر بڵێن لە جیاتی 50 هەزار ئەگەر لێرە ئەڵغامانەی تیا نەبێ بە 20 هەزار بە 15 هەزار بۆمان یەتۆ ناو ئاوایی کێشەی زۆر زۆرمان هەیە بۆ ئەم مەنتیقە ئەنجا وەکونێ حەیوان و شت ئێستا بێ ئەوە ڕێی ئەو دیومان حەر نییە ئەنجا وەکونێ زەوی زۆربەی زەویەکانمان کە ئەمانەیە بیکەین بە کشتوکاڵ هەر هەمووی ئەڵغامی تیایە لەبەرئەوەی کەتلێر بۆ تۆ بە ناوی ناتوانین بچینە ناوی. وەڵایی زۆربەی زۆری ڤاڵمارە و ئەڵغامی شەخسی ئەمە کاتی خۆی حدودی بەینی عێراق و ئێران بوو ئەمە عێراق دایناوە ئەبڵێن دەرەمیانەوانە ئێران هاتۆتە ئەم مەنتیقە ئیتر ئەمە بەینی ئێران و عێراق بوو تر زۆربەی شوێنەکانمان ئێستا لەو سەرۆ زۆرمان هەیە بەڵام ئێمە ئەوانە زۆر ڕێگامان تێی ناکەوێ بەس ئەمەمان ڕێی زۆر تێیەکەوێ کە زۆر زەرورە بۆ هەڵگرتنەوەی. ئەستە گژوگیای تیایە بە قورئان یەک زەلام ناوێرێ بچێ بیێنێتەوە ئەنجا زۆربەی شتەکانمان ئیشەکانمان لێرۆیە بەڵام ڕێنێ لەبەر ئەڵغام ئەو کوڕە بەتەمایە بەخوا هەنگەوانی کاتۆ لێرە ئەوەتا ها ئەنگە هەنگەکانی لەکوێ داناوە لە ترسی ئەڵغام ناوێرێ باتە ڕووی ئەو دیوە. لەگەڵ ئەوەی مامۆستا کە ئاماژەی پێدا ئەو دارستانانەی لە ڕابردوو بڕاون و کەم بوون و سروشت تێک چووە ئەمەی پشتمانەوە ئەیبینن دارستانێکی ئەوها ماوەتەوە لێرە ماڵێک وەکو ماڵی کاک شێخ جەمالی ناڵپارێز پاراستویانە سەرەڕای ئەو هەموو قەیران و ئەوەی هەبوو لەو سەردەمە ئەوکان بڕاون بەڵام ئەوان ئەویان توانیوە بپارێزن و ئەو هاوە خۆی ماوەتەوە لەبەر ئەوە گرنگە ئێمە هەمومان دارستانەکان بپارێزین بۆی بمێنێتەوە وەک ئەوەی چۆن ماوەتەوە نەوە لە دوای نەوە بمێنێتەوە بۆ هەر هەمومان دارستان مڵکی هەمومانە مڵکی کەس نییە بە تەنها موڵکی من و موڵکی کەسێکی تر بێ بەڵام موڵکی هەمومانە بیپارێزین موڵکی هەمووشمانە ئیسفادەی لێ بکەین سوودی لێ ببینین ئینشاءڵڵا هەوڵەدەین زیاتریش پەرەی پێدەین و ئەیپارێزین. ئەو گیانەوەرانەی کە لێرە بینیومانە بۆ نمونە وەکو بەرازە ورچە چەقەڵە، ڕێویە، کەروێشکە، گورگە، پارەکە ورچیان بینیوە دوو برادەر بە چاوی خۆیان لەم سنوورە بەڵێ ورچیان بینیوە. گیاندارەکانی تریش مار هەیە وەکو خشۆکەکان ئەوەی کە پێی ئەڵێن ئێمە پێی ئەڵێین مارمێلک هەیە، قۆڕی هەیە، شەوگەرد ئەوە لە ماڵایەوە بە تایبەت زیاتر بەڵام لە دەرودەشتەکانیش هەر لەوانەیە هەبێ ئەوانە هەیە کیسەڵ هەیە بۆ نموونە ژیژک هەیە باڵندەکان زۆر زۆرن بەڵام لەوانەیە ئێستا ناویان بیر نەبێ با یەکسەر لە حەوزوانەوە بە زمانی کۆمەڵی خەڵک بڵێم لە قژ ئێمە پێڵێن قژاکە قژاکە هەیە مریشکە ڕەشە هەیە کەو هەیە کۆتر هەیە سوێسکە هەیە بۆڵە جڕە هەیە مە پێڵین بۆڵە ئیتر لە نوعی چۆلەکەکان زۆر هەیە حەو ڕەنگ هەیە ئەوەی هەن هەنێ پێڵێ بووکە سوورە ئەوەم بیر چوو باسی کەم لە خشۆکانە لە مارا چەند جۆرێک هەیە ئەوەی من کە خۆم دیومە بە چاوی خۆم ئەوەی کە پێڵێن کوڵە کوێرە یا پێڵێن کوڵەوەی باب کوڵە کوێرەم دیوە ڕەشمارم دیوە بۆرەمارم دیوە شینەمارم دیوە ڕەقەمارم دیوە، زەردەمارم دیوە، تیرەمارم دیوە، ئەمانە من بۆ خۆم دیوە. ئەمانەی کە باسمان کرد ئەم دەعبا کێویانە تەبعەن ڕاویش ئەکرێن لە لایەن کەسانێکەوە، من بۆ خۆم یەکێکم لەو کەسانەی کە ڕاوچیم نایشارمەوە، بەڵام کام ڕاوچی و چۆن ڕاوچی فەرقی هەیە، ڕاوچیەک بۆ ڕاوچیەک فەرقی هەیە، ئیحترامەن بڕێک هەیە کە پێی ئەڵێن ڕاوچی وەک ئەوایە پێی بڵێی گۆشتخۆر، ڕاوچی نییە. ئینجا شتێکم کردووە من بۆ خۆم ئەمەم کردووە، هیچ کەسێک ناتوانێ ئەمە بکا، ئەمەم دروست کردووە ناوی خۆمی لەسەرە، ژمارەی خۆمی لەسەرە ئەو کاتەی ئەو کەوانە بەر ئەیەم ئەیکەمە قاچیان بۆی بچنەوە بۆ ئەو شاخە ئەگەر یەکێکی کە کوشتی بزانێت ئەمە ناوی دلێرە و ژمارە تەلەفۆنی دلێرە لە قاچی ئەم ئەم کەوە دلێر بەریاوەتەوە بۆ ناو سروشت من ئەبەو شێوە ڕاگم بۆ خۆم ڕاوەکەم بەو شێوە ڕاگە بەڵام بەداخەوە کەسانێکن بە شەو ڕاویانەکەن بە تاپڕ ڕاویانەکەن بە بچووکی لەسەر پێڵێن ڕاوە سەرکانی لەسەرکانی ڕاویانەکەن بە کەوباڕی پێڵن کەوباڕ کەوی بچووک بە بچوکی ئەیانگرن لەو شاخانە یەعنی بە زۆر شێوەی ناشرین ڕاو ئەکرێن، بۆیە من ئەم کارە ئەکەم ئەو کەوە ئەگرم بەری کاتێ بەریەم و ئەمە ئەکەمە قاچی بە تەئکید دەستێوەردانی سروشتە بە تەئکید ناشرین کردنی سروشتە بەڵام ها شتێکی کوردیە لە زمانی کوردی خۆمان چوەتە خوێنمانەوە چوەتە خوێنمانەوە بەڵام ئینشاڵا ئەویش ڕۆژێک ئەبێ وازی لێ بهێنین لە مناڵیەوە تێکەڵی بووین و لە خوێنمانایە بەڵام هەدەفی من هەدەفێکی ترە کاتێ ئەمە کەمە قاچی ئەمە کەمە قاچی بۆی ئەگەر کەسێک کوشتی بە کوشتن بە شێوازێکی ناشیرین ڕاوی کرد بزانێت کە ئەمە کەسێک بەری یاوەتەوە دە تۆش بەریەوە ماناوە بۆ نمونە ئەگەر بێتە سەرەوەی بە کەڵک یەت یان بە کەڵک نایەت بزانەوە بە کەڵک نایەت چاک نییە بۆیە بەردراوەتەوە و ئەو شتێک کراوەتەوە قاچ واتە ئەمە هیچ نییە تۆ سەری بڕیت گۆشتەکەی بخۆیت یان نە هیچی تێ ناچێ یانی ئەمە هیچ نییە ئەگەر باوەڕکە هەڵی سەنگێنین 700 غرام نابێ 500 غرام نابێ کەوێک بۆ گۆشت نیە تەنها بۆ حەز و ئارەزووە. وە لێرەشەوە داوا ئەکەم لە سەرجەم ڕاوچیانی کوردستان بە تایبەتی کە دەست پارێزی بکەن لە کەو تکاتان لێ ئەکەم ڕاوی شەوارە ڕاوی سەرکانی ڕاوی تاپڕ واز لێ بێنن تکام هەیە لێتان ئەو ڕاوانە واز لێ بهێنن شەرت هەر ڕاوی کەو نیە هەموو ڕاوەکان هەموو ڕاوێک تکا ئەکەم وازی لێ بهێنن. وەڵا من لەوە گلەیم زۆر زۆر هەیە لەو سەفەرکەرانە لەو دێنیکەرانە کە یەنە سەرەوە بۆ گوندەکان و کە ئەوسا. جێی باو و باپیران و ئستێ کەیەنۆ ئاوا بە لا بە لوتێکۆ و خۆیان لێ گۆڕۆ بە نەوعێ زۆر قسەیەکی جوان بوو پرسیارێکی جوانە کرد لە من مەمنونتم وەڵا هەچی کەسمی ئەوە کە یەنۆ لێرە ئیتر حەزەکەم من حەزەکەم لەسەرەوە قسە بکەم ئەڵێم کە یەنۆ با عەلاگە خۆڵیان پێ بزبڵ و خاشاک لەم بەرو درگانی ئەم سەرچاوان و ئاوانە کە یەن جەوێگە گۆڕن بۆ جەو گۆڕینێن فڕێ نەیەن کە ئەچن بۆ سەیرانگاکان با عەلاگەیان پێ بێ شتێ فڕێ نێن خەشەڵ و مەشەڵ لەگەڵ خۆیانا بەن و خوارەوە بیخەنە سەیارەی خۆڵەکە لە درگاو بانەکەی خۆیانا ژینگە پارێزن ئەمجا دار و پەل و پۆ نەشکێنن و بە شپرزەیی نەکەن کاکە باشت بێنن لەگەڵ خۆیانا بە قوربان خۆ هەر ئاسایی هەموو شتێ ئێستێ ئاسایی بووە شکر وەع زەمەنە باش بووە لە خوا بەزیاد بێ هەموو شتێ پێش کەوتووە حەمد و سەنا بۆ خوا ئیتر یەن بە شپرزەیی یەن ئەچنە سەر چاوانە و ئاو و کانی پیس یەکەن کاکە یەنە بەر و درگا پیس یەکەن ئەچنە بۆ نموونە ئا لەو سەر ڕێگە و بانە دانیشن هەرچیەکیان لێ جێ مێنێ لەویا فڕێن و بە جێڵن وەڵا داواکاریم هەیە لەو سەیران کەر و جەو گۆڕانە کە یەن لە شارۆ یەن بۆ ئەم لادێیانە کەستێ قەیم باو و باپیریان هەن لادێیەوەستێ خۆیان بە بە فیزۆیەن سەرێکمان لێن کە تۆزێ ئەم ژینگانە پارێزن بە هینێکی تەرتیبێکی جوانەوە بێن سەردانی لادێکان کەن و بێنەوە وەتەنی باو و باپیریان بە تەرتیبێکی جوان بە ئیحترامێکی جوانەوە. ئەبێ بیپارێزی پاک و پوختەیی هەر هەر خۆی شتێکی ئیماناریە هەر خۆی پوختەیە ئەبێ بیپارێزی لەبەرئەوە کە چاوت تێوەی بێ لەبەرئەوە کە پاشەرۆک جێنێڵی پیس و چەپەڵی نەکەی پاک و پوختەیی نیوەی دین و ئیمانە کاک ئەبێ ئیتر چاومان لە ژینگەوە بێ با وێرانە نەبێ با کاول نەبێ با هەر جێی باو و باپیرمان پاک و پوختە بێ و ئا بەسەراتێکی بوو ئا ئەوانەی گینا لەبەرئەوە بێ خزمەتی بکەن چونکا هەتا هەتایەوە هەر وەتەنی باو و باپیرە خزمەتی بکەن هەتا خزمەتی کەی و جوانتر گەشە بێتەوە گەشەی پێی ئەگەر تۆ هەر وەک وێرانە بەجێی بێڵی هەر بە وێرانەیی دەرەکەوێ. بۆ پارێزگاریکردن لە ناڵپارێز و گوندەکانی دەوروبەری پێویستە چەند خاڵێک جێبەجێ بکرێت لەوانە پێویستە بەنداو یان سەدی بچووک یان چۆن دەڵێی گۆماوێکی وا دروست بکرێت کە سوودی لێ هەبێت بۆ دار و درەخت. هەروەها پاککردنەوەی مین و کۆمەڵێ کەرەستەی چەکی زیانبەخش هەیە کە تا ئێستا پاک نەکراوەتەوە ئەوانە لەناو ببرێن، هەروەها ڕواندنی هەندێ لە دار و درەختەکان وەکو سنەوبەر و چەندین داری تر کە بەکەڵکن بۆ ژینگە چونکە ژینگە لە ڕاماڵین دەپارێزێت. وە چەندین خاڵی تریش هەیە وەکو ئەوەی بایەخ بدرێ بە لەوەڕگاکان و پاوانگاکان بۆ ئەوەی کە سوودی تەواوی هەبێ بۆ ژینگە. مەبەستم لە دروستکردنی بەنداو یان گۆماوەکان ئەوەیە لە هەر شوێنێکدا کە ڕێژەیەکی زۆر ئاو گل دەداتەوە ئەو ئاو گلدانەوەش کەڵک و سوودێکی زۆری بۆ دار و درەخت و لەوەڕگا و شینایەکان زۆر زۆرە و بەوەش ژینگە پاک و خاوێن دەبێتەوە تا لەوەڕگا تا دار و درەختەکان زیاتر بن و شاخ و کێوەکان دیسانەوە بایەخی پێ بدرێتەوە و دار و درەخت و جۆرەها داری درەختی سروشتی چ دەستکرد ئەوانەی کە دەچێنرێن بە قەڵەم بێ هەر بە شێوەیە تیایا بایەخی پێ بدرێت. داواکاریمان لە خەڵکی بە تەواوەتی لە هەموو جۆرە ئەوەی کە چ لە ناو گوندەکان دادەنیشێن یان لە دێن بۆ گەشتیاری پێویستە پارێزگاری لە ژینگە بکەن، دارەکان نەبڕنەوە، هەروەها ژینگە پیس نەکەن، خاوێنی بکەنەوە، ئەو کەرەسە و کەلوپەلانەی کە پێیانە بیکەنە ناو تەنەکەی زبڵ یان سەبەتەی زبڵ یا با بڵێین نایلۆنێک کۆی بکەنەوە، هەروەها زیاتر دار و درەختەکان پەلەکانیان نەبڕنەوە کە ئەمە لە زۆر شوێندا باوە، هەروەها بایەخێکی تەواو بە ژینگە بدەن و پاک و خاوێنی ڕابگرن و وە دووریش بکەونەوە لە بەکارهێنانی چەرخ و ئەو ئامێرانەی کە دەبێتە هۆی سووتاندنی لەوەڕگا و دارستانەکان.